لەبەر سەر کوڵمەی دەمرم، سپیان دەڵێ کا خەزا. لەبەر سەر سینجی دەمرم، دەڵێ بیستان و ڕەزا. دەڕوا خۆی دەلەنجێنێ، دەڵێ ژیسکی مەرەزا. لەبەر چییە نازانم، بێتاقەت و وەڕەزا. ئەو دنیایە بێ باڵت وەک زیندان و قەفەزا. بە نیگای چاوت مەستم، لێوت بکە بە مەزا. بە نیگای چاوت مەستم، لێوت بکە بە مەزا. هذه فرمانده قساوي، يلا. هەروەی هەمن هەو بەندەی دەڵێم هەبە و پەڕی حورمەتم، هەمن هەو بەندەی دەڵێم هەبە و پەڕی حورمەتم. هەر کەسێ گەر حاقڵ بێ دەزانی چیە نیەتم، بە هەموو دنیای نادەم یەک دەقەی کەرامەتم. 2000 جار وەم گۆتیە من ناڵێم بەغیرەتم، بەخۆم نەگۆتیە فەنان نەمگۆتیە بلیمەتم. لە سەروی هەموو شتێکە شەخسی هات و حورمەتم، پشتی هەرچێم گرتبێ غەرەتم زۆر غەرەتم. چونکە ئێستا دەزانم بە فیڕۆس و هیمەتم، ئێستا پارەم نەمایە هەز دەکەم بێقیمەتم. بەخۆشم نەمزانی کو ئەو پشتم شکاو کەتم. دۆستم دۆستم تەنیا کۆیە ئەمن دایمەن سوکەتم، گەعدەی تەنیا کۆیە ئەمن دایمەن سوکەتم. ئەگەر تەنیا دۆستم بێ بەخۆم هاغا و حکومەتم، ئەگەر تەنیا دۆستم بێ بەخۆم هاغا و حکومەتم. ئەو وەختەم زۆر پێزوانی زلی کوردی دەپۆشی، خۆڵ و باسکت هەڵدەکەی، بزن و مەڕی دەدۆشی. ئەی هەی بە قوربانت بم سەرلاگەڕ و لە جۆشی، زولفت وەک مەعری زەنجیر شەڕ بە پیاوی دەفرۆشی. هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی. لەو ڕۆژەوەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی، ماندی و خەستە و هیلاکی یاخۆ کوێر بم نەخۆشی. سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی، بۆ کاک تەنیا کۆیە چەند لە گڕ و لە جۆشی. بۆ فەرماندە قەساوی مەردانە تێدەکۆشی، سامی سوورچی لە شێیە بە دووربێ لە نەخۆشی. بۆ کاک سامی سوورچیە بە دووربی لە نەخۆشی. هەرەوەی سڵاو لە خۆشەویستان لە گەورە و لە منداری، سڵاو لە خۆشەویستان لە گەورە و لە منداری. بە بەند و بە گۆرانی دەتاکەم هامۆژگاری، ڕەفاقەتی هەندێک کەس دەبتەمایەی بێزاری. حەز دەکەم لێم بپرسن وەرن بکەن پرسیاری، هەندێ ڕەفیقی ئێستا ئەوەیە ئیش و کاری. بوویتە ئیشی ڕۆژانەی بەخوای زەم و زەمکاری، ئەو کاتە دۆستی تۆیە ئەگەر ساحب دۆلاری. فێری خراپەت دەکا لا دەدا لە دینداری، چاوی بەوە هەڵنایە دەوڵەمەند و ناوداری. زۆر حەز دەکا بتبینێ بە فەقیری و هەژاری، ئەگەر لە بۆی ڕێکەوێ پێدوەت دەدا وەک ماری. ئەو کاتە دڵی خۆشە لێ قەومایە قەرداری، مەسەلەی پێشینانە گۆترایە کوردەواری. فەقیر هاگری تێبەروی یەک کەس ناستە هاواری، دەوڵەمەند سەری بێشێ 200 کەس دەستە دیاری. خەڵکی ئێستا گۆڕایە سەد نەحلەتە لە ڕۆژگاری، گەحدەی تەنیا کۆیە خۆ لێ ناکرێ ئینکاری. دۆستم سامی سوورچیە لەو ئیجتیماعی دیاری، دە بۆ فەرماندە قەساب ئای بەندە ئەو ڕۆ جوان ڕای دەماری. تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کز و مات، خۆشم دەوێی بە دڵ و گیان لە یادی تۆ مەم و کات، بەخوای لە دووە ڕز نابم ساڵێک دابنیشم لەلات، جوانی وەک تۆی تێدا نیە شاری منارە و قەڵات، ئەگەر لە ماڵێ دەردێی دنیا دێتە تەماشات، ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات، هەر کەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە حەیات، دەست هەڵناگرم لە باڵات بۆ کێ بچی دێم لە دوات، شێت و دێوانەی تۆمە و ماچێکم دێ بە خەڵات، ماچی سەر کوڵمت خۆشە شیرینترە لە نەبات، ئاوات و ئارەزوومە دابنیشین بە ئیسرعات، تێرت لە ئامێز بگرم ماسکەم سەر کوڵمی تەڵات، وا دەکات تۆ بۆ من بی ئەو کات دەگەم بە ئاوات، بۆ کاک تەنیا کۆییە لێم کەوی دەرد و بەڵات، بۆ فەرماندە قەسابیە ئەو سڵاوەی پێ بگات، چاوەکانی ماچ دەکەم لە یادی ناگەم هیچ کات، بۆ کاک سامی سوورچیشە کارەساتە کارەسات، دەیڵێم بۆ کاک بەشداری بە نەشەی فول و قەپات، بۆ کاک بەشدار خەیلانیە لە یادی ناکەم هیچ کات، لە یادی ناکەم هیچ کات. حەمە بەندۆ بۆی دەڵێ لەگەڵ ئامانج ئینزیبات، دووبارە بۆ بەشداری ئەو سڵاوەی پێ بگات، ئەو سڵاوەی پێ بگات. ئەمن مەزنونی تۆمە هاتۆش ببە لەیلای من، ئەمن مەزنونی تۆمە هاتۆش ببە لەیلای من، پێنج فەرزە لەسەر نوێژێ لە بۆ تۆیە دوعای من، بۆچی بەزەید نایە بەدڵی شێت و شەیدای من، لە شەوانی تاریکی بۆچی نابیە چرای من، بە جوانی لێم بڕوانە جوان بکە تەماشای من، من بە دڵ تۆم خۆش دەوێ هەر ئەوەیە ڕزای من، هاتم بۆ ڕێگای عەشقت خۆت لادا لە ڕێگای من، تۆڵت لێ دەستێنەوە ڕۆژێ دادێ خودای من، بزانە چیت بەسەر دێ بێدینە تۆ لە دوای من، ئەگەر بە من ڕازی بی دانیشی لە پەنای من، من دەبمە خەدامەی تۆ ئەتۆش ببە پاشای من، من دەبمە گۆرانی بێژ تۆ ببە مۆسیقای من، ئەمن دەبمە باخەوان ئەتۆش ببە گەڵای من، من دەبمە خزمەتکارت ئەتۆی ئاغا و گەدای من، من دەبمە خزمەتکارت ئەتۆی ئاغا و گەدای من، گەعدەی تەنیا کۆیە ئاگای لێ بێ خودای من، ئەو دوعایەی بۆ دەکەم سەرکەوتوو بێ برای من، هەرچەندە بستێک ناڕوا تەنیا بەخوای دوعای من. ئای شەو بۆ یارە جوانەکەم بابەس بێ خەم و عەسرەت، ئای شەو بۆ یارە جوانەکەم بابەس بێ خەم و عەسرەت، خوا دەکا باڵای تۆمی نامەوێ ماڵ و سەروەت، هێندەم لە خوای داوایە ئەتۆم بکاتە قسمەت، دەست هەڵناگرم لە باڵات دەستێ دارم دا دەوڵەت، خۆشم دەوێی بە دڵ و گیان بێ درۆ و فشە و سوعبەت، پاش دوو ساڵ خۆشەویستی بۆ وا لێم کەتیە هەنجەت، بەزەیت نەهاتەوە بەمنی غەریب و نەگبەت، دەوەرم بم دەرێ ماسێ شەیتانی بکەم بە نەعلەت، ئاوات و ئارەزوومە ماچ بکەم سەری کوڵمەت، ماچی سەر کوڵمەت خۆشە شیرینترە لە شەربەت، سلەیمانیت لەسەر گێڕم هەتا دەگاتە عەربەت، خوا دەکا باڵای تۆمی دنیام بۆ دەبتە جەنەت، بۆ تەنیا کۆییە لە قەبری مردیت ڕەحمەت، بۆ فەرماندە قەسابیە سڵاو لە پیاوی بەغیرەت، ئەو چاوانەی ماچ دەکەم خۆشەویستە بۆ میللەت، بۆ سامی سوورچیە دووربی لە بەڵای نەگبەت، بەشداری خەیلانی لە یادی ناکەم قەت قەت، بۆ کاک بەشدار خەیلانیم لە یادی ناکەم قەت قەت. ئای هەزار نەحلەت لەو کەسەی نامەردە و خۆی پێمەردە، هەزار نەحلەت لەو کەسەی نامەردە و خۆی پێمەردە، هەزار نامەردی ئەوها ڕووی مەدێن سەی تێبەردا، قەت بەو کەسە ناڵێم پیاو دەگەی لە برادەردا. من بۆ برادەری خۆم زۆر شتم بە هەدەردا، بۆ زۆربەی دۆستەکانم قازانجم بە زەرەردا، بەڵام با چاک بزانێ هەموو لە سەری قەردا، قەردار قەردی نەخواردیا با سەری خۆی لەبەردا، قەردار قەردی نەخواردێ و با سەری خۆی لەبەردا، گەعدەی تەنیا کۆییە چار پێنج بەندم بۆی هەردا، کێ کەیفی بە تەنیای نایە پێی دەڵێم لە خۆ هەردا، پایەدار بن نەناڵێ و حاڵی و دەکەم بەو بەندە، ئەو قەسابەم بۆ خۆش بێ ئەو قەسابەم بۆ خۆش بێ، بێ بەڵا بێ فەرماندە، حەمە زوانی بۆ دەڵێ لە خزمەتدایە بەندە، بۆ سامی سوورچیە یەک دوو بەندم بۆی هەردا، دۆستی بەندەی بەشدارە هەبوو هەشتادی مەردە، بۆ ڕێبین زراری حاڵی دەکەم بەو بەندە، لەبەر مامە جێگری جێگری عەلی عارەب حاڵی دەکەم بەو بەندە، بەندۆ زۆر باش دەزانێ هەبوو هەشتادی مەردە. ئای زۆر کەس هەر لێم دەپرسن لەبەر چێوا گۆڕاو، زۆر کەس هەر لێم دەپرسن لەبەر چێوا گۆڕاو، لە گشت خەڵکی بەدوورم وەکو جاران نەماوم، بەڵام هیچ کەس نازانێت چەند لە زەرگ سووتاو، داخی بەعزە خەڵکێشی دەرناچێ لە هەناو، من کە ئامەز یاخیمە لە کوردستان ناسراوم، یاخیمە لەو زەمانەی دژ بە خەڵکی ناپیاوم، نەفرەت دەکەم لەو کەسەی بە بوختان بێلی ناوم، حەز ناکەم دوور و نێزیک شێوەی بێتە بەرچاوم، هەتا ئەو ڕۆژەی دەمرم هەر یاخیە نازناوم، لەو ڕێبازەی لانادەم هەتا ئەو کاتەی ماوم، بچووکی کاک تەنیایمە چونکە ڕێزی لێناوم، بۆ سامی سوورچیە لە خزمەتیان وەستاوم، بۆ فەرماندە قەسابیە من سوکەی کەسی پیاوم، نەمری ئەو فەرماندەیە بۆوی سەر لە پێناوم، ڕێبینی زراری چاوی بڕیتە چاوم، بۆ مستەفا بلباسی دەیڵێم شعری پاراوم. سوێندم بە ناوی خودای دوایش بۆ پێخەمبەرە، سوێندم بە ناوی خودای دوایش بۆ پێغەمبەرە، هەمووی عەبدی خودایە ئەوەی ناوی بەشەرە، ئەمن گۆرانی بێژم ئیش و کارم هونەرە، کەلیمە و بەندەکانم سەرێک و هەزار سەرە، کەلیمەت لۆ ڕێز دەکەم وەک دیوار و مەستەڕە، خەڵکی هەمووی دەزانێ کەلیمەی من خەتەرە، پێویست ناکا هیچ بڵێم شایەدم جەماوەرە، پێویست ناکا هیچ بڵێم شایەدم جەماوەرە، بە حەستم مەیلم لێبێ هەزار بەندم لەبەرە، لەگەڵ هیچ هونەرمەندێک نایکەمە شەڕ و هەرا، ناچمە مەیدانی هیچ کەس گەر حەزیش دەکەی وەرە، حەمە ئەگەر گەرم بێ هەر دەڵێ کۆم لێ سەرە، با ئەلێرە پێی بڵێم قسە خۆشە لەو سەرە، کێ ڕوو بە ڕووم ڕاوەستێ هەرکێ خۆی پێ عەنتەرە، یەکەم جار پێکەنینە ئاخیرەکەی زەرەرە، مام سەید جوانی دەڵێ هەر دەڵێ کۆمپیوتەرە، مام سەید جوانی دەڵێ هەر دەڵێ کۆمپیوتەرە، ئەمن ساچی دەناسم بەندی دەڵێ کەتەرە، مستەفا بلباس خۆش بێت دەیناسم خەتەرە، جێگری عەلی عارەب تەحالەک هێنە وەرە، بۆ دیار دۆلەمەڕی ڕێزی ویم لەسەر سەرە، ئەوەش ڕێبوار ڕۆژ بەیانی من دەیناسم خەتەرە، حەمە جوانی بۆ دەڵێ کەلیمەی کاریگەرە. ئای کوردستان وڵاتەکەم بە ئاشتی گشت جیهانی. تا دنیاوەنی خۆی فیدا دەکا بۆ خاک و نیشتیمانی. سڵاو لە هێزی پێشمەرگە زۆڵ ناکاتن مەیدانی، ئەو خاکە دەپارێزی لە دەستی دوژمنانی. دەبێ میللەتی کوردم چی بووبێتن تاوانی، تورک و عەرەب و فارس بووینە دوژمنی ژیانی. هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی، هەر یەکە و بە جۆرێکی دادەڕێژێ پیلانی. لە سایەی دوژمنانە تووشمان دێ ماڵوێرانی، هەر ڕۆڵەی ئەم گەلەیە دەبێتن بە قوربانی. گەلی کورد بە تەنیایە خودایە پشتیوانی، هەرچێ دژ بەو گەلەیە نەفرەت بێ لە ویژدانی. هەر پایەدار بێ تەنیا دانیشت و شەر بەشانی، بۆ فەرماندە قەسابی فەرماندەی فەرماندانی. کاک ڕێبین زراری دوایێ نەڵێی نەیزانی، جێگری عەلی عارەب ماچ دەکەن چاوەکانی. دیاری دۆڵە مەڕی مەردی و لە مەردەکانی، هاتووە بە خێری دێنم کاک ڕێبوار ڕۆژ بەیانی. بۆ ڕەوێن گەڵاڵی کارژینم بە مەرزانی، ئەو کارژینەم خۆش دەوێ کوڕی کاک ئەردەلانی. بۆ مستەفا ساتۆریا خۆم دەکەم بە قوربانی، بڕوا گەردی لەشێیە بە سڵامەتێ فەرمانی. خودا لێشیان نەستێنێ بۆ بڕوا و بۆ فەرمانی. هەی دوێنێ هەو بەندەم دانا بە دڵێکی پەستەوە، دوێنێ هەو بەندەم دانا بە دڵێکی پەستەوە، لەسەر ئەو نەوعە شەخسەی کە هیچ نیتی مستەوە، لەگەڵ هەندێ ڕەفیقی شەوانە کۆ دەبتەوە، بە قورحان بەدانتری لە بۆ مارێ دەستەوە، هەتا دەستەوە مارێ 200 جار بەردەبتەوە، سبەینێ بە فول جەوی لە خەوێ هەڵدەستەوە، حەینەن تاس و حەمامە دووبارە شۆڕ دەبتەوە، وا دەزانی بەم جۆرە خەمی دڵ کەم دەبتەوە، کاکە گیان ئەتۆ خەوتووی ئەلەو خەوەی هەستەوە، هەرکەس ڕووی لە خودای بێ دڵی ئارام دەبتەوە، هەرکەس ڕووی لە خودای بێ دڵی ئارام دەبتەوە، گەعدەی تەنیا کۆییە زۆر دڵم پێی دەبتەوە، کێ کەیفی بە تو نایێ دەوا و دەو بەر ببتەوە، ئەو دوعایەی لێ دەکەم تا مایە قید نەبتەوە، فەرماندە قەساب بژێ هەدەفی بەندەی ئەوە، لەبەر سامی سوورچییە ئەوڕۆ بەندۆ دەیڵێ دەخوێنێ دەڵێکەوە، بۆ ڕێبوار ڕۆژ بەیانی بۆ ڕێبوار ڕۆژ بەیانی هەدەفی بەندەی ئەوە، ئەوە جوان و بۆ دەڵێم لەگەر مام سەیدی دەیڵێین ئەوە دەیڵێین پێکەوە. ئایا خۆ لە کەس نەقەومێ وەچی لە من قەوماوە، نازانم ڕوو لە شێکەم وا سەرم لێ شێواوە، یاخیمە لەو زەمانەی ڕووی لە خەڵکی ناپیاوە، هەتا کەنجێ ئەو زوڵمە ئەو زوڵمە هەر نەبڕاوە، خوایە کەی ڕزگار دەبین لەو کۆت و بەند و لاوە، قوڕگم پڕ لە گریانە دوو چاوم پڕ لە ئاوە، شێرمم مەستێرەی بەختم لەو ژیانەی کوژاوە، ئاخیر و عاقیبەتی هەر ڕوو ڕەشیم بۆ ماوە و خاک بەسەر ئامانج یاخی لەو ژیانەی نەعەساوە، دەمرم سەر دەنێمەوە ئەو ڕۆژەم لەبەر چاوە، وەسیەت دەکەم گەر مردم لەو ژیانەی سەرم ناوە، لە دوای جەنازەم وەرن بە شین و واوەیلاوە، لە دەست زەمانەی ئێستا دڵم پڕ لە زوخاوە و دنیا دنیای جارانە و خەڵکە بۆ گۆڕاوە، سەیری ئامانج یاخی کەن چەند غەریب و داماوە، هەر ڕووی لە ماڵم دەکا شەڕ و فیتنە و ئاژاوە، خۆزگەم بە ساڵی ساڵان پیر بووم کەلکم نماوە، ئینسان کاتێک پیر دەوێ هەست دەکا شل و خاوە، شادی ڕاستگۆ جافی ماڵێ من بەش نەکراوە، بۆ ڕاستگۆی مام سابیری کاک توانا یەکەم پیاوە، شادی توانا سووری لەو قاقەزەی نووسراوە، بۆ دیلان دیۆیە بەسەر ئەو هەردووک چاوە، ئەدی سەرۆ لە کێیە دەستووریان لەسەر داوە، ئەمن سەرۆم خۆش دەوێ ئەو خوایەی بە حەواوە، بۆ تەنیا کۆیە ئەو بوو لەم نیشێڕاوە، بۆ تەنیا کۆیە ماڵێ مە بەش نەکراوە، لەگەڵ عەمە بەندۆی مە چاشی دەڵێ هۆنراوە، چاشی دەڵێ هۆنراوە.